هەر کوردم بە دەربەدەری یان لە ماڵی خۆم، لە خاکی عەرەب، لە ئێران و ڕۆم، کۆک و پۆشتە بم، ڕووت و ڕەجاڵ بم، کۆشکم دەقات بێ وێرانە ماڵ بم، ئازا و ڕزگار بم، شادان و خەندان، یان زنجیر لە مل لە سووچی زیندان. ساغ بم، جەحێڵ بم، برم گوێزوانان، یان زار و نزار لە نەخۆشخانان. دانیشم لەسەر تەختی خوونکاری، یان لە کۆڵانان بکەم هەژاری. کوردم و لە ڕێی کورد و کوردستان، سەر لە پێناوم گیان لە سەردەستان. بە کوردی دەژیم، بە کوردی دەمرم، بە کوردی دەیدەم وەڵامی قەبرم. بە کوردی دیسان زیندوو دەبمەوە، لەو دنیاش بۆ کورد تێ هەڵدەچمەوە.